سر ورکشوپەکە دیارە چەند خولەکێکە دەستی بێکرەوە بە ئامادەبوونی وەزری خوێندنی باڵا و هەروەها سەرۆکی سەرجەمزان کۆهان و هەروەها پەیمانگەکانی هەرێمی کوردستان هەروکو خۆت ئاماژت بێکرد سیستمەکە باز لە یا بڵێم ورکشوپە باز لە بۆلۆنیا پرۆسێس دەکا لە بۆلۆنیا پرۆسێسدا دەکات کە دەیەوێت کە هەندێک گۆڕانکاری لە سیستمی خوێندن لە هەرێمی کوردستان بەتایبەتی لەناو زانکۆکانە و پەیمانگەکانکە هەڵبەت دەبێت ئاماژە بکەین کە لە ساڵانی ڕابردوودا دوو زانکۆ و کوتاقیکردنەوە ئەم سیستمە لە سەریان پیادەکراوە زانکۆی چەرمو و هەروەها زانکۆی زاخۆ کە بەم سیستمە کاریان کرد و ئەزموون و تەجربەیەکیان هەیە دکتۆر ئومێد قادر لە زانکۆی چەرمو لەگەڵمان با بزانین کە باسی ئەم سیستمەمان بۆ دەکات بزانین کە ئەوان تاقیکردنەوە لەسەر ئەم سیستمە کرد و تا چ ڕادەیەک باش بوو تا چەندە پێویستە بۆ زانکۆکانی هەرێمی کوردستان دکتۆر ئومێد جەنابتان بوو لە زانکۆی چەرمو هاتوون و وا دەزان کە ئەم تاقیکردنەوە لەسەر و ئەنجامدا و بۆیکە ئەو سیستمە لەسەر ئێوە پیادەکراوە ئەگە بۆمان باسکەی کە ئەم سیستمە چییە بۆی کە ئالوگۆڕی دروستکە لە سیستمی خوێندن؟ بڵێ تەمان ئەمە یەکێکە لە هەنگاوەکانی ریفۆرم کە وەزارەتی خوێندنی باڵا و حکومەتی هەرێمی کوردستان ماوەیەکی دوور و درێژە پلانیان بۆ داناوە تەمان ئەمە یەکێکە لە سیستەمە هەرە پێشکەوتووەکانی جیهان کە ئێستا ئەتوانم بڵێم زۆربەی زۆری وڵاتانی ئەوروپی ئێستا بم تەمانە ساڵی 1999 کە سیستەمەکە لەلایەن 29 وڵاتەوە بۆ یەکەمین جار لە وڵاتی ئیتالیا پەیڕەوەکرا دوای ئێستا وردەوردە سیستەمەکە جیابوو بۆ بە چەندین وڵاتی ئەتوان بڵێم لە 1999 وڵاتانی ئەوروپی ئێستا پەیوەندیان بۆ سیستەمەوە کردووە تەوان ئێمە بۆشایەکی زۆر گەورە لە نێوان خوێندنی باڵای هەرێمی کوردستان و خوێندنی باڵای وڵاتانی دەرەوە دەبینین ئەمەش هەمووی پەیوەندی بە سیستەمی خوێندنی باڵاوە هەیە سیستمە بێتە هۆی گۆڕانکاری لە خوێندن خوێندنەکە بە شێوازێک دەبێت لە داهاتوودا سیستەمە تەوانم سیستەمە ئیسفادی زۆر زۆرە یعنی ئەدڤانتێجی زۆر زۆرە یەکێک لە لایەنە ئەدڤانتێجەکانی بریتیە لە تەوان پێشکەشکردنی لۆنگ لایف تێرم هەر ئەدیوکەیشنێ بە کواڵیتییەکی زۆر بەرز ئەمە یەکەم دووەمیان بریتیە لە مۆبیلیتی واتە جووڵی خوێندکار یاخود مامۆستا یاخود هەر ئەکادیمیەک لە بینی زانکۆکانی ناوخۆیە یاخود زانکۆی ناوخۆ و زانکۆی دەرەوەدا ئێمە یەکێک لە کێشەکانمان ئەوەیە کە کاتێک ئەکادیمیەکمان ئەچێتە دەرەوە ئەو شادی کە لێرە پێی وەرە ئەگیرە چونکە لەسەر ئەساسی کرێدیت نییە ئەکریدیتیشن نییە لەوێ کێشەی گەوری بۆ دروست دەبێت چونکە ناتوان چۆ هەڵسەنگانی بۆ بکەن وەڵام ئەم سیستەمە ئەو کێشەیە ناڵێ یەکێک لە هەر ئیستفادەکانی کەی بریتیە لە ئیمپلۆیبلیتی واتە دەستکەوتنی هەلی کار کە بەتایبەتی ئەمە خۆی هەر لە ئەساسەوە مەرجێک هینێک بوو یعنی هەدفێک بوو بۆ بنیاتنانی سیستەمەکە لە بینی وڵاتانی ئەوروپیە چونکە ئێمەش لێمە وەکو کورد دەتوانین ئەو دەدوای تەخەرجکردن مانەتوانیم چینە وڵاتانی دەرەوە کە پێت ئەڵێ لە سیستەمی بەڵۆنیاتوە تەخەرجکردووە لە زانکۆکەی ئێوە تاقیکردنەوە لەسەر سیستەمە ئەنجامدا سەرکەوتوو بۆ تاکوێستەوە چەند ساڵە بەڵێ ئێمەوە ساڵی پارۆدەستمان پێکردووە تەوان سیستەمێکی زۆر ئاڵۆزە زۆر مواقعات ئێمە چاودێنینەوە دەوڵەتیمان هەبووە و ئێمە ئەتوانم بڵێم بە شێوەیەکی زۆر باش سەرکەوتنمان هەبووە لە سیستەمەکە بەدوای ئەوەی هەڵسەنگاندنی لایەن کۆمەڵێک چاودێری بیانی و ناوخۆیەوە بۆ کراوە و ئێستا لەم وەرکشۆپەیە ئێمە دەستوورێکمان ئامادە کردووە بە ناوی دەستوری بەڵۆنیا سیستەم بۆ ئەوەی بتوانرێت بە هەموو گشتگیر بکرێ بە هەموو زانکۆ حکومیەکانی هەرێمی کوردستانە دکتۆر ئومێد قادر لە زانکۆی چەرمو لەگەڵ ما بوو کە ئەم سیستمی بۆلۆنیا سیستەم لەسەریانە پرۆسە پیادەکراوە تاقیکردنەوەی ئەنجامدا ڕووخۆشی کوتی ماوەی ساڵەکە و ئەتوانیان سەرکەوتن بەدەست بێن ئەمڕۆ لەم وەرکشۆپەدا زیاتر قسەی لەسەر دەکەن ئایا بتوانن کە لە پەیمانگەکان و زانکۆکان دیکە ئەم سیستمە پیادە بکەن بۆی کە بتوانن لە داهاتوودا سیستمی پەروەردەیی سیستمی خوێندن ئاڵوگۆڕی بەسەردەبن هێرۆ مۆلودی لە هەولێرەوە لەگەڵ مامووی سوپاس